سپاس بۆم دەرفەتە لە ڕاستیا با من عینەکەم ئەم یاری زانانە مامەسا بڕوا زۆرتر لەگەڵیانە بۆ من زیگەی پێنجمان یەکە بێ چکە ئەمە بەرهەمی مامەسا بڕوایە دەستخۆشی لێ یەکەم کە ئێمە من و مامەسا بڕوا چەند کەسێکی تر لەم بوارە ئیشەکەین کە توانیمانە جێ دەستمان دیار بێ خۆشبەختانە ئەوە تایسە ئێمە وردەوردە لە بەرهەمەکەی خۆین ناردنی ئەم چوار یاری زانەمان بۆ شاری بەغا ئێمە دڵنیا بووین لەوەی کە یاریزانەکانمان لەو ئاستان و ئێمە چاوەڕێ ئەوەیش بووین هەر چوارەکەمان هەر چوار یاریزانەکەمان وەرگێ بەڵام بەداخەوەیتر خۆتە زانی زروفی ئەم وڵاتە چۆنە ئیترە مووی زۆر هەنێک لە شتەکانەکەوێتە بواری ناسرای و شوێن و بۆی لە شوێنەکانە هەمووی بەشدار بێ ئەگنا ئێمە چوار یاریزانەکەمان مستەوای ئەویان هەبوو کە هەر چوارەکەیان وەرگێن ئەمەش مای دڵخۆشیە بۆ بەشی باسکەی ئێمە بۆ شارەکەمان و بۆ یانەکەمان کە ئێمە توانیمانە دوو یاریزانمان بچێتە و ئاستە بەرزەی عێراق ئێمە گەر تۆزێک بە وردی بی لەوە بکەینەوە عێراق نزیکەی 40 میلیۆن خەڵکە بێ ئێمە لەم 40 میلیۆن کەسا پێنج کەسیان هەڵبژاردووە هەشت کەسیان هەڵبژاردووە دوانیان لە دەربەنی خانەیەکە قەزایەکی بچووکین لە چاو ئەم هەموو شوێنە کە ئەمە مای دڵخۆشی و شانازیە بۆ شار ئێمە خۆشبەختانە وەکو وتم ئێمە لەبەرەوەی بەڕێڕێوێکی دروستە ئاڕۆین وردەوردە ئێستا بەرهەمەکانمان بە دروستیە بینینەوە خۆشبەختانە ئێستا مامەسا بڕوا کە خۆی هەم ڕاهێنەرەوە یاریزانیشە لە نایابی عێراق یاریەکە ئێمە سێ یاریزانی کەمان لەم نزیکانە ڕۆشتوونەتە نادی وەحدەی دیالە و ئێمە ئەبێ ئەوەیشمان بیر نەچێت ئێمە نزیکەی دوو ساڵێکە بێ دیاری ئەرکانمان لە ڕیزی هەڵبژاردەی عێراقایە لە لاوانە کە ئەوە یعنی هەنگاوی دروستی باسکەی ئێمە لەو کوڕەوە دەستی پێکرد کە چۆتە ئاستی عێراقە ڕەنگە بە تاو ئاسی شووبێکە ڕەنگە بێتە کاپتنی منتەخەبی عێراقش کە ئەمە شانازێ بێت ئێمە کێشەمان لەوایە لە کوردستانە دەورات نییە خول ناکرێتەوە بۆ باسکە چکە ئەوە لە دەسەڵاتی ئێمانە لە دەسەڵاتی لیژنەی ئۆلۆمپی و یەکێتی ناوەندی باسکایە بەڵام پێم وایە زیاتر پەیوەستە بە لیژنەی ئۆلۆمپیۆ کە پارە بەس تەنها بۆ تۆوی پێ تەرخانەکە کە زۆر ئیشیش لەسەرەوە کراوە کە ڕیازە بەس تۆوی پێ نییە بەشەکانی تریشە بەڵام بەداخەوە کە پارەی بۆ سەرف ناگەن وەکو هەڵدانەوانە ئێمە لە هەموو دەورێکە بەشدارین بەڵام بەداخەوە ئێمە ئەمساڵی ڕابردوو کە تێپەڕی ئێمە هەلێکی زۆر زێڕینمان بۆ هاتە بەردەست کە بچینە نایابی عێراقەوە بە بێ تەسفیات کە هەلێکی وایان دا پێمان وەکوی سەنادی هەشتی شعبی کە بەشدارە لە نایابی عێراقا ئێمەش وکوان ئەو دەرفەتەمان پێدرا بەڵام بەداخەوە دەستەی کارگێڕی نادی دەربەنی خان نەچوونە ژێرباریەوە چکەوتیان پارەیەکی زۆری وێ پارەکەیش نیوەی ئەوەی تۆی پێکەنە بوو کە سرف کرا و کە بەداخەوە نەتیجەیشیانە بوو ئەنی ئەگەر بکرای ئەو پارە بۆ ئێمە سرف کرایەمە چەند هەنگاوێک ڕۆشتین بەرەو پێشەوە ئێمە لە نایابی عراقا بووین نەک لە نایابی کوردستانە چکە نایابی عراق و نایابی کوردستان زۆر زۆر جیاوازی هەیە خولی کوردستان من پێم وایە لە ناو بازنەیەکی داخراوە ئاسوڕێتەوە هیچ ئەنجامێکی نییە بەڵام لە دەورەی عێراقی ئەگەر بەشداری بکەیت تۆ ئەو ئینجازانەتە یەکە یاریزانتە چێتە منتەخەب تۆ لە دەورەی عێراقیا ئینجاز بەرهەمەتە بێ یانی نەتیجەتە بێ ئەتوانی بەشداری دەورەی عەرەبی و دەورەی ئاسیاییکە کە ئەمانە ئەبێت ئەوەی کە تۆ بڕۆی بەرە و بەرە و جیهانی ڕیازە بڕۆی نەک لە ناو بازنەیەکە بسوڕێتەوە بەڵێ یاری باسکە وەکو هەم یارەکانی تر یاریزان کە لە سەرەتای دەستپێکردنیەوە بە چەند قۆناقێکی سەخت ئاڕواوە ئەتوانین بڵێن جیاواز لە تۆپی پێ گرانتر لە تۆپی پێ دەزان دروستە بێت لەبەرەوەی هەموو منداڵێک ئەتوانێت ناو کۆڵانە یاری تۆپی پێ بکە بەڵام ناتوانێت ناو کۆڵانە یاری باسکە بکە بۆی ئەمە بەرگدانەیەکی ترە بۆی ئەمە لە داهاتوە ئامانجمان ئەوەیە لە هەموو پارتێکەکە لە هەموو کۆڵانەکە بتوانین زۆرترین حلەقەی باسکەدا بنین بۆ ئەوەی ئەم گرفتە چارەسەر بکەین مناڵ ئەم ناڵانەی کە ئێمەی هێنین بە هۆڵەکان کاتەکانی تری کە لە کۆڵان لە پارکان بتوانێت سەقاڵی باسکە بێ بۆش ئێمە پرۆسەی فێربوونی باسکە یاریزانی بم یاریزانی باسکە خێراترەکە ئینشاڵە بەلەکەڵ ئەم سافا لە ساڵی 2014 بۆ 15 دەستمان کردو بەم پرۆژەیە بە شێوەیەکی ئەکادمی و چەندین یاریزانمان دروست بوون لەخوا بەزیایەوە
يسير زمانك ما نمد يا كان لابجاردي لواني عراق ودوي زمان لتصبيق اشتوان ان شاء الله امسال امانج من اوه دو تاسیه زنیت بینی آب جدید تاسیه کشوان ایراق پشتیوان به همو راه نران ستاف راه نران و سپرشیار و اندامان یعنی و یما همو امانج من لواک کوکین و که همو امیلاکت من که کردو من لفتری قیرانی و فتری که کلستان بقیران انتی پاریو امانج من اوه همو کوکین و لوای در بنی خان لپلیکی ایراق و سربخین بو خلی نایب ایراق و بتوانی بزورتنی ایزانی شهر و بجداری خوی نایب ایراق ان شاء الله و بو امش پیوستن و پالپشتی ورشکران ان شاء الله پیوستن پالپشتی اندامانی یانو سروکی یانه ه ان شاء الله ده هاتوی کپتوان ام پروسه بگیرین بجی خو ام بس واس بخو ال کورانا تو این بلین استی کی باش من گشتم با استی کی زور باش و مدرسه طبخانه چنش من به همان شیوا صف کی باش راهنران پیوستر قالن و ان شاء الله ده هاتوی کی نزیکا چنریزان گشمن لو اسه امن کپشن تی بگانی هاب جاده عراق بله لا کوردستان بگشتي من اندامان یکتی باس کوردستان همي هم برای گوره و کسی بریز ملام اتوان بلم کم تر خمیان تیا ولا ام قرانات چون که اما لا بران برا یک توی پی کوردستان همو چاله کان بکچم کران و نو سال لا کاتی قران ان شاء الله یک توی پی کوردستان کم تین چاله کی بل ما پن سالا اما سپاس بو خو علما پن سالا کم تین چاله کی هو و زونتری انجام ما هو نام کانوش سربس یونس رسول الله تمن 15 سال ول شهر دربنی خان دانش لیاری باسکا یاریزان حلب جارد عراق 3 سال او به بردوامی تمرین کم چوار یاریزان ما روی بو بغداد دو یاریزان ما درچو استی کی خوشه که تناو دوانه ما درچوین لگل یاریزان کی تری زاخو ارکمانوی سری شاری دربنی خانو پارسگاه سیمانی برسکینو لری یاری باسکو نام داریا سالار محمد ولیا تمام پان سالو پیشش یارزانم ل قزای دربنی خان سه سال یارزای باسکم با برداومی ل رگه یعنی ورشی دربنی خان و چوار یارزان چون با بغداد دوان مان لو تو ار زانه دوان مان در چوین خوشحالین که او دو یا زمان در چوین سرتا بنای خوا سپاس بو ام در فتو بو کانال کتان ام یاری زانانه ام طبعا ل زمنی تازه پیگشتوان و قطابخانه باسکی یعنی وجه در بنی خانه سالانه که تمرین کن او خو حاضر کین بو کبر کان عراق او سپاس بو خوا ام دو یاری زانه مان ل کوی چوار یاری زان کنار دوان دوان انور گیران و ام دو یاریزانه لتازه پیگشتوانی عراق ور گیراون بو کیبرکی که امسال بو یکم سال لسر آسی دنیا ام کیبرکی اکری توانایی ام سپاس بو خواه روژی یک شما دو یاریان کرده برانبری منگولیا و نیوزلندا اگر بیتو انشالله مرحله ببرن سر کون حتما تیپی عراق بو کاسی عالم بو جیانی سرکوی بو هر کی بر کی کتی باسکی عراق بلاو کراوی بلاو کاتو دا ولا یان کان کان مد قطاب خان کان کان کی ریزانی هی بو آستانه پیشکشی کات دیار بو وانیش وکوتم یکم سالا لسر آسی دنیا ام کی بر کی بفرمین آسان راوا ل ری پیج عراقی و ری تلفون یک سروی کی باسکی عراق و اگدار کرام و منو کو سرپرستی یعنی در یعنی ورشی در منی خان اگر یاریستان تن هه بو موالید 2006 اتوان یاریزان من بو بنر او بو یما او چوار یاریزان کنار من ابو پاسپورت یان هبی او دی کورت یان هبی چونکه ل روی رسمیت و هم بو موالید و هم بو یک اسنه درو ابی امشتانه حاضر بیم چوار یاریزان من حاضر بو نرد من لوی دوای کبرکی کی سخت نزیکی 50 تا 60 یاری زان لس جن پاریز گکان عراق و مدرسه و طابخانه کان باسکی عراق و کوبو بونو تقریبا دو جار اختبار کان دوباره کراو چونکه هنه پاریزگا دوا کوتن به هوی کرونا و نبونی هاتو شو سپاس بخواله هر دو کبر اختبار کان دو یاری زانه مسر کوتن و ایستا ل هلبجاردی تازه پیگشتوان عراق یاری یک